سیوانی خدای دامەکان کتێبی دوانزە سوارەی مەریوان ئەیکەم بە هەڵبەست زۆر بەدەست و برد چونکە بەڵگەیە بۆ ئازایی کورد زمانی پێشوو لە قەڵاچوالان حاکمی کورد بوون تایەفەی بابان خاوەن سەڵتەنەت تاج و تەخت بوون خاوەن لەشکر و قەڵای سەخت بوون سنووری عەجەم تا جەبەلحەمرین لە تورکیاوە هەتا خانەقین ئەم سەر و ئەو سەر خاکی کوردان بوو لەژێر ئاڵای بەرد شاهی بابان بوو شاهی هاتە خوار دەورە بە دەورە هەتا گەیشتە دەست ئەحمەد شای گەورە بە شاه غازی ئەو منشور بوو بوو بە لەشکرشکێن ناوی دەرچوو بوو لەشکرێکی زۆر بێپایانی بوو مەردی مەیدان و قارەمانی بوو ئەو کاتەیش دەوری شیر و قەلغان بوو بەڵام شیر قابیل هەر بە کوردان بوو زۆر پیاوی ئازا و شیروەشێنی بوو مەردی مەیدان و سەفشکێنی بوو ئازاییەکی سەلیمبەگ لە دیوانی پاشایە ئەحمەد شای گەورە عادەتی وا بوو زۆر حەزی لە سەیر دەشت و سەحرا بوو ڕۆژێ لە ڕۆژانی وەڕۆدووە لە کەناری چەم مەجلیس ساز کرا چونکە زۆر جوان بوو لە بۆ ئێواران دیمەنی چەمی قەڵاچوالان مەنزلگای خۆشیان بۆ ئامادە کرد ئەمجا ئەحمەد شا تەشریفی هاورد گەورە گەورانی دیوانی پاشا گەدا و دەوڵەمەند چوون بۆ تەماشا ئاغا و مسیێن و هەژار و دەستدار گەدا و دەوڵەمەند پیر و هەرزەکار هەموویان جەم بوون لە کەناری چەم سەیری دنیایان ئەکرد بە بێخەم ڕوانیان وا لە دوو کەس پەیا بوون بەرەو دیوانی پادشا ئەچوون یەکیان پیرێکی هەشتا ساڵانی ڕیشسپیەکی ناوچاو نورانی ڕەنگی ئەسمەری خاوەن نەجابات ئەو لە پێشەوە بەڕێدا ئەهات کوڕێکی گەنجی تەمەن 18 ساڵ جوان و پێکەوتوو بە عەقڵ و کەماڵ بەرز و خۆشەندام وەکو چنار بوو نیشانەی مەردی تایە دیار بوو چاوی هەر وەکو ئەستێرەی سیوەیل هەر بە یەک دیمەن ڕای ئەکێشا مەیل کاتێک گەیشتنە داوێنی دیوان ئەڵێن لەکوێیە پادشای بابان ویا سەلیمبەگ مامی پادشا شوێن و مەنزڵی وا لە کام جێگا منزڵی شایان پێنیشان ئەدەن ئەمجار بۆ خزمەت پاشایان ئەبەن لە خزمەتی شا ئیخلاس ئەنوێنن شێوەی بەندەگی بەجێ ئەهێنن شا پرسیار ئەکا ئەم پیاوە کێیە بۆم ڕوونکەنەوە خەڵقی کام جێیە جا مەلا هەمزە خۆی دێتە وەرام ئەڵێ پادشای خاوەن عەقڵ و فام من مەلا هەمزەم ئەوغانە جێگام ئارەزوومەندی خزمەتی پاشام ئەوەش ئەکرەمە بەندەزادەی خۆت هەتاک و مردن خزمەتکارە بۆت لە کەللەیدایە سەودای دلێری لەلای بەسیتە هەڵمەتی شێری سوارچاک و چالاک هەم پاڵەوانە بۆ دەریای نەبەرد زۆر مەلەوانە ئەکرم سوارێکە زۆر ئازا و قابیل بەڵام لە وڵاتی لابیل و زابیل ناوانی سەلیمبەگی بیستووە لەگەڵ دڵی خۆی مەرجی کردووە ئەگەر سەلیمبەگ توانی بە ئاسان بە قووەی بازوو هەم بە زەبری شان شیرەکەی ئەکرەم هەڵ بسوڕێنێ ئازا و مەردانە دای بووە شوێنێ نۆکەری سەلیم ئەگرێتە ئەستۆ بەندەی گۆڕایەڵ هەم ئازا و جەنگجۆ لە دوای ئەوە شا ئەمری فەرموو ڕەحەت دانیشە پیری ڕیشەرموجا مەلا هەمزە بەندەگی دەستور بە ئەدەبەوە دانیش لە حوزور لە دوای ئەمانە پادشای دانا ڕوانیە ئەکرەم و چاک سەرنجیدا سەیری کرد یەکجار زەلامە ئەکرەم شیریشی قورسا وە گورزی ڕۆستەم زۆر بە زەروری پەنای بخوا برد سەلیمی مامی بۆ دیوان بان کرد فەرمووی ئەی خاوەن نێزەی نۆزەری میوانت هاتووە بۆش بێخەبەری ئەوسا سەلیمبەگ ڕۆیشت بۆ لایەن کردی زیارەتی پیری ڕیژجوان لە پاشان دەستی کردە من ئەکرەم وتی بەخێر بێیت بینایی دیدەم دوای بەخێر هاتن سەلیمی درێر زۆر بە تاسەوە ڕوانیە شمشێر بەدڵ سەیری کرد شیری ژاراوی زۆر جوان و شیرین هاتە پێشچاوی دەستور ئەخوازێ و دەستی ئەداتێ هەڵیە سوڕێنێ هەتاک و ساتێجا هەڵی ئەدا هەر بە زەبری قۆڵ بەدە زەیگرێتۆ هەر وەکو فتبۆڵ دەنگی ئافرین هەڵسا لە دیوان بۆ زۆر و بازووی دلێری بابان شاکە ئەوەی دی زۆر بە خۆشحاڵی فەرمووی یا ڕەبی سەلیم نەناڵی چونکە ئەو شیرەی دلێری ئەوغان پێوەی ئەنازی لای شاهی بابان لەلات ئەوەندە سووک و ئاسانە بەڕاستی سەلیم مەردی مەیانە جا ئەکرەم هەڵسا زۆر بە ئیحتیرام دەستی ماچ کرد و وتی تۆی ئاغام شەرتە تا ما و من غوڵامی تۆم بچووکیر بکەم هەتا بکرێ بۆم سەلیمبەگ وتی بە شای سەفشکێن بە ئەم دوو پیاوە بۆ ماڵی من بێن ئیتر ئەمانە میوانی منن هاوڕێی مردن و ژیانی منن شا ئیزنی ئەدا و ماڵیان ئەبا زۆر بەڕێزەوە خزمەتیان ئەکا لە دوای ئەمە زۆری پێ نەچوو بە تەقدیری خوار ڕێکەوت وها بوو
کوێخای خۆرماڵ و کوێخای بەکراوە هاواریان هێنا بۆ دیوانی شا وتیان ئەی شاهی خاوەن سوپاوسان بەڕاست خواردینی بگە فریامان کشت و کاڵمان هیچی نەماوە گشتی یەکانە وەڵی گێڕاوە شاکە ئەوەی بیست دڵی گەرم بوو چونکە بۆ هەژار زۆر دڵنەرم بوو فەرمووی کوا سوار و شیر وەشێنەکان بۆچی دیارنین چنگ بە خوێنەکان شەرت ئەوە نییە هونەر بنوێنن لە دیوەخانە شیر هەڵسوڕێنن ئەو شیرەی کەوا بێوێنە و تاکە بۆ خزمەتی گەل بووە شێچاکە سەلیم تێگەیشت مەبەستی ئەوە ئەو توانجدانە زۆرتر ڕوویدەوە وتی شاهم توانج پیشەی شا نییە وەها مەفەرموو کورد وەها نییە لە بەراسترسان بۆ ئێمە نییە بەراز لای ئێمە هەمیەتی چییە سەلیم بەگ ئەڵێجا بە کوێخاکان ئێوە بڕۆنەوە بۆ ماڵی خۆتان ئێمەش دوای ئێوە ئامادە ئەبین سبەی ئێوارە لەوێ میوانین جا بە تووڕەیی لە دوای گفتوگۆی لە دیوان دەرچوو بەرەو ماڵی خۆی سەلیم بە ئەکرەم ئەڵێ ئەی هاوڕێ چلۆن ئەم کارە بکەین جێبەجێ ئەکرەم پێی ئەڵێ خۆت باش ئەزانی خۆت باش شارەزای پیاوی بابانی بزانە لە سواران ئەوەی دلێرە دە 12 سواری چاگەڵ بژێرە سەلیم بەگ خێرا پیاوێ ئەنێرێ تۆقەنە پیاوێ هەڵ ئەبژێرێ یەکەم لەوانە جوامێراغا بوو چونکە پیاوێکی ئازا و زانا بوو لە ڕۆژی شەڕا دوژمن شتێن بوو چابک وەک پڵەنگ هەم چنگ بە خوێن بوو هەم ئاغالاغا ئاغای سیوەیلی بۆ شیروەشاندن ئەجۆشامەیلی ئازا و قارەمان شەڕکەر و دلێر بەشان و باهوو وەکو نەڕەشێر دیسان زەینەڵبەگ لە بەیی مەسرەف بەگزادەی ئەسڵ پاک وەکو سەدەف و هەم مەحموود بەگ باشاوەژ مەنشورگەر بجۆشایە ئەرزە بوو خاپور ئەمجا داراغا ئاغای میرە دێوە فەرامرزی زەنگەی ژبان ئەکرێ سواراغای بڵباس خاوەن زەبر و زۆر خاوەن گورز و شیر لە چەکی زۆر زۆر هەمما منداغا ئاغای میراودەل شێر لێ ئەترسا هەر وەک ڕێوی شەرجا شاپوراغا بەختیاری ناو ئازا و قارەمان لە شەڕ نەترسا و هەم زەڵاڵاغا لە ئاغای مەرگە چونکە ئەیزانی ئازا و بەجەرگە دیسان میرانبەگ ئازا و هونەرمەند چەلەبی قەدیم ئاغای هەمەوەند ئەمانە هەموو کۆ ئەکاتەوە گشتیان بۆ ماڵی خۆی ئەباتەوە ئەڵێ بەیانی هەرزوو سوار ئەبین هەموو بۆ ڕاوی یەکانە ئەچین بە پشتیوانی خوای باکەماڵ لێرەوە ئەڕۆین بۆ دۆڵی گەڵاڵجا بەسەر ئاوی سوبحاناغادا شۆڕ ئەبینەوە ئابە و چیادا تا برەسەی سادق هیچ ڕناوەستین لەوێوە ڕاوی لێدا ئەبەستین ڕاودا ئەبەستین ڕاوێکی زۆر باش بەرازی زۆرە سەرچاوی قوماش ئالەو شوێنەوە ڕاو دەست پێ ئەەکەین بۆ تەپەکەل و هوشیاریان ئەبین بۆ خوار بەکراوە ئەیان ڕەوێنین دەباری بەراز دەبێخ دەرێنین بڕیاری ڕاویان وا بڕایەوە هەرکەس بۆ ماڵی خۆی گەڕایەوە ڕێکەوتنی 12 سوارە بۆ شارەزور بۆ ڕاوی بەراز ئەو شەوە نووسن هەتاک و بەیان بزانین چۆن ئەبێ ڕێکەوتی زەمان ئەکرم لە خۆشی شکاری بەراز خەو نەچوە شاوی وەکو مارانگاز تەپوتلی کرد هەتاک و بەیان ئەمجار چووە دەر ڕوانیە ئاسمان ڕوانیە خۆرهەڵات شەبەقی داوە واکو تەرازوو گویان کێشاوە ئیتر ئەکرم خەو لە چاوی نەکەوت دەرگای کردەوە بچێ بۆ مزگەوت سەلیم لە تەقەی دەرگا ڕاپەڕی ئازا بە توندی لە مەیتەر خوڕی ئەڵێ بۆم زین کە ئەسپەڕەشی خۆم هیچ ڕامەوەستا هەر ئێستا ئەڕۆم ئەسپەڕێشانیش ئەسپێکی باشە با بۆ ئەکرم بێ چونکە هێواشە نەوەکا ئەکرم زۆر سوارچاک نەبێ با سواری ئەسپی خۆفناک نەبێ ئەو پیاوە پیرێش کەوا میوانە حورمەتی بگرن زۆر بە پیاوانە هەتا دێمەوە خزمەتی بکەن خزمەتکردنی هیچ پاش گوێ مەخەن سەلیم بەگ ئەڕوا و دەستنوێژ ئەشوا نوێژی سوب ئەکەن بۆ زادی خوددا هەتا دێنەوە سەلیم و ئەکرم دەسوارەکەی کەیژ لەویا ئەبن جەم ناوی خوا دێنن گشت ئەبن سوار پەنا ئەبن بازاتی کردگار ئەڵن سەلیم بەگ دەستوری وابوو کە بۆ سەفەر و شوێنی دوور ئەچوو تەپڵ و نەقاڕەی بۆ ساز ئەکرا تەپڵی تایبەتی خۆی لێ ئەدرا ئەو ڕۆژە ئەڵێ تەپڵ لێ مەدەن تا دوور ئەکەوین زۆر هەرامەکەن باشە هەغازی نەبێ ئاگادار هەتا دەرئەچین لە قەراغی شار ئەمجار لە دوای ئەم قسە و باسە ئەکەونە ڕێگا بەرەو قەیماسە ئەڕۆن هەتاک و دەمی چێشتەنگا و ئەمجا ئەگەن بە سەدەکەی سەرا و لەسەری سەرا و قاوەڵکی ئەکەن دیسان سوار ئەبن ئەسب لنگ ئەدەن تاوێ بەغار و تاوێ بە هێواش هەتا ئەگەن بە سەرچاوەی قوماش دامەزراندنی دەستوراتی ڕاو لەلایەن جوامێراغاوە
سەلیم ئەڵێ بە ئاغای ڕەنگێنە تۆ ڕەتی ڕاومان بۆدا مەزرێنە جوامێر بە گورجی هیجرا ناوەستێ ڕەتی ڕاویان بۆدا ئەبەستێ جا زەڵال ئاغاش بە عەقڵ و کەماڵ مناجاتی کرد بە دەنگی زەڵال کردیان بە هۆسە و بە نەعرە و هەرا بیشەی چۆڵمەکیان چوار دەورەدا کاتێ داراغا لە ئەسب خوڕی لە پێش دەمیەوە و ڕەو دەرپەڕی یەکانە و مالۆز گشت بە لەسە بوو داراغا وەک شێر بە دوایە ناچوو گەشتە یەکانە و هەڵمەتی بۆ برد غەدارەی ئاوقای تەختی پشتی کرد یەکانەیەکی کە لە دواوە بوو لەپڕ وەکو دێو بۆ داراغا چوو جوامێن لە دواوە سەر یەکانە نیش ڕمی ژەهراوی بۆ بەراز هاویش زۆر باش لە پشتی یەکانە چەقی بە پشتیەوە وەک ژاژ ئەلەری بە کورتی بڵێن کە هەڵمەتیان برد زۆریان لێ کوشتن ئەوی ما ڕای کرد یەکانە و مالۆز شۆخە بازەڵا گشتای بە یەکدا بوو بە یەک پەڵە بە زەوری نێزە و شمشێری ئەڵماز ڕەویان پێکردن بەرەو ڕووی قورتاس ئابۆ دەسوورە ڕاوتەوا و ئەکەن دوای ئەوە ڕۆژێ دوان پشوو ئەدەن جا ئەبیسن وا لەشکری ئێران هێرشی هێنا و گەشتە مەریوان لەگەڵ ئەبیسن هیژرا ناوەسن پشت بەخوای تاک و تەنیا ئەبەسن ئازاد سوار ئەبن مەردانی مەیان بە عەزمی شەڕی لەشکری ئێران لەو لاوەش هەواڵ ئەگا بە پاشا کە لەم هەواڵە چاک ئەبێ ئاگا پاشا وەزیر و پیاوە گەورەکان تۆ ئەکاتەوە هەموو لە دیوان ئەڵێن لەشکرمان کەم و بڵاوە کەسمان لا نییە چارمان بڕاوە هەرچی لێ بڵێن هەمووی بەتاڵە با ڕەوی بۆ بکەین بەرەو گەڵاڵە لەوێوە قاو دەین لەشکر کۆ وەکەین لەوێوە قاو دەین لەشکر کۆ وەکەین ئاگری شەڕیان ئەمجار بۆ وەکەین خۆی بۆ ئاهاوین گەر ئەژدەها بێ ساپەنا بەخوا چۆن بوو باوا بێ لەسەر ئەم شێوە بڕیاری ئەدەن بە نیازی ڕەو خۆیان ڕێک ئەخەن باسی گەڕانەوەی ئەحمەد پاشا لە ڕەو و بەڕێبوونی بۆ مەریوان بۆ شەڕی لەشکری ئێران خەریک بوون ئەسب زین بکەن بۆشا ئەسب شیڕەت بوو کردی بە هەرا مەیتەر تێی خوڕی وتی نەڕەنەڕ وەها ئەزانی کە ئەبرەی بۆ شەڕ ئەوشی ڕەشی ڕووهەرا لە چییە وەها مەزانە بۆ مەیدان نییە پاشا ڕائەکا بۆ مەیان ناچێت تۆزێ ئەم هەوا لەسەر تالاچێ زۆری پێ ناچێت کە ئەحمەد پاشا با ئەم توانجەی بەگوێیە ئەدا بانگەکا مەیتەر ئەسبم بۆ بێنە ڕەو نییە ڕۆژی هونەر نوێنە سواری ئەسب بوو زۆر بەدەست و بەدوتی گوێ بگرن ئەی لەشکری کورد مردنە لنگەفڕێکی یا ڕاکردن بۆ کورد مانای تیا نییە ڕۆڵەی کورد هەتا ژانی بمێنێ نابێ بۆ دوشمن سەردانەوێنێ یاڵا یا عەلی ڕۆژی مەیدانە یاڵا هێرشە و بۆ مەریوانە ڕۆژی نەعرەتەی دلاوەرانە کاتی فەرژینی حەیای کوردانە لە پاش هاندان و هەندێ وتووێژ ئاوزەنی لێدا بەرەو باسکە درێژ ئەمێنێ ئەڵێ مەرج بێخ مەیتەر خەڵات کەم ڕێزی لێ بگرم هەتاوەکو هەم جا ئەگەر ئێستا من نەهاتمایە بەرەو گەڵاڵە ڕام بکردایە ئەم دوانزە سوارەی ژوا ملیان ناوە شەڕیان کردایە و بهاتنایە دواوە ئەبوا من دوایی چیم بکردایە سەری خۆم بۆ کام شوێن ببردایە ئەمجار بە هێواش گەڕایە دواوە هەتا هاتە ناو جەنگەی سوپاوە وتی مۆسیقا و تەپڵ ساز بکەن هەر ئێستا تەپڵی شادی لێ بدەن ئەم عەزم و ڕەزمە لەب تۆ قەسوارە نیشانەی فەتحی پێوە دیارە تەپڵ و مۆسیقای شادی لێ درا ئاوازی عود و نای بەرپا کرا تەپڵ و کۆسێکی وەها ساز بوو دەنگی ئەداوە لە شاخی کەت و کاتێک کە سەلیم دی ئەم هەرایە ناسی کە تەپڵی ئەحمەد پاشایە جا ڕادەوەستن هەردووانزەیان پێشوازی ئەکەن لە شاهی بابان سەلیم بەم حاڵە دڵی خۆش ئەبێ هیچ ڕقوچینەی لەلا نامێنێ شا ئەڵێ یاخوا وەکو پێشکەوتون هەر پێشکەوتوو بن هەتاکو زیندون بەڵام خۆ هیچمان پێ نییە ئێمە نەخواردەمانی و نەبارگە و خێمە هەر سەڵتە سوارەین ئێمە هەمومان ئەبێ یەگوچان گەینە مەریوان ئەم قۆناغەمان تا مەریوانە چونکە ئەڵێن شەو قەڵای مێردانە ئێوە هەردوانزە بڕۆن پێشدار بن لەژێر چاودێری پەروەردگار بن جا دوانزە سوارە بە فەرمانی شا لەشکر جێ دێڵن ئەکەونە ڕێگا دەمی ڕۆژئاوا ئەچنە مەریوان ئەگەن بە نزیک لەشکری ئێران لە نەدیویەک خۆ ئەکەن پەنهان هەتا تاریکی دوانوێژی شێوان کاتێ دوای شێوان تاریکی داهات لەشکری پاشاش جاپیان ئەگات لە شوێنێکی باش مەنزڵ ساز ئەکەن شاهی سەفشکێن بۆ مەنزڵ ئەبەن شا بە سەلیم بەگ ئەڵێ مامی خۆم بێخەبەر مەبە من میوانی تۆم چادر و یاتاق نانی سوپایی ئەبێ پەیای کەی ڕۆستەم ئاسایی سەلیم بەگ ئەڵێ بەسەر چاوەکەم هەرچی بفەرمووی ئەنجامی ئەدەم بەڵام پادشا ئەم دەشت و چیا خاچی ئێرانە ئێمەی وانتیا
دابوو دەستوری ئێرانی ژوایە نانخواردن لە دەور سەعات سێدایە ئێمەش سەعات سێ هونەر ئەنوێنین گشت فەرموودەیەک بەجێ ئەهێنین سەلیم بانگ ئەکا ئەکرەم لەکوێیە ئەڵێن دیار نییە بێشوێن و ڕێیە سەلیم تێ ئەگا کە بۆ کوێ چووە ئەزانێ کە هۆی ترسان نەبووە لە پاش ماوەیەک ئەکرەم دێتەوە بۆ لای سەلیم بەگ ئەگەڕێتەوە سەلیم بەگ ئەڵێ ئەکرەم لەکوێ بووی ڕاستیم پێ بڵێ خەریکی چی بووی ئەکرم جواب ئەدا ئەڵێ هاوڕێم با بۆ وەگێڕم چاک گوێ بگرە لێم بۆ خۆم چوم گەڕام زۆر بە پەنهانی لە دەور و پشتی هۆردووی ئێرانی برا بەڕاستی ئەم سوپاوسانە یەکجار تەیارە و زۆر بێپایانە هەرگیز بە بیری هۆردووە نایە دوژمن بوێرێ بچێ بەلایە هۆردوویەکی زۆر قرس و زەبەنگە گشتی خەریکی بەزم و ئاهەنگە سەلیم بەگ ئەڵێ شێری زەمانە من و تۆ یەکەم هاوڕێیمانە بڕیارت چۆنە ئەی مەردی جەنگجۆچی بکەین لەم سوپا بە تەکبیری تۆ ئەکرەمی دانا جا دێتە وەڵام ئەڵێ پادشای خاوەن عەقڵ و فام شا لە قەیماسە یەک نوکتەی فەرموو بەڕاستی لەلام گەلێ پەسەند بوو فەرمووی ئەڵێن شەو قەڵای مێردانە کاتی هەڵمەتی دلاوەرانە ئەگەر گوێ ئەگری لە وتەی بەندە ئێستا من وەها لەلام پەسەندە هەتاکو شەوە و دنیا تاریکە دوشمن مشقوڵی نان و ئالیکە خواردن و نۆشین تەواو نەبووە هێشتا نۆبەتچی هیچ دەرنەچووە پشت بەخوای گەورە باتیان هەڵکەین لە دوانگزلاوە پەلامار بدەین بێت و ئەم شەڕە بکەوێتە بەیان ڕووناکی بدا لە دەشت و شێوان دوژمن بزانێ کە دوانزە کەسین معلوم کە ئێمە بە هیلاک ئەچین چونکە لەشکرێک دوانزە هەزار بێ مەحاڵە ترسی لە دوانزە سوار بێ سەلیم وەک گوتی برای شیرینم هاوڕێ نەبەرد و سەرمایە ژینم هەزار ئافرین لە تەکبیرت بێ یەزدان کۆمەکی دەست و شیرت بێ خێرا ئەنێرن زۆر بە بێدەنگی دوانزە تەپڵ دێت گشتەپڵی جەنگی هەر یەک تەپڵی خۆی ئەبەستێ لە زین هەموو سوار ئەبن بە دڵی پڕقین ئەسب لنگ ئەدەن بە نەرمەتاوێک ئەگەن بە نزیک کانی و سەراوێک کاتێک گەشتنە سەرچاوەی کانی لەوێ بانگ ئەکا شێری ئەوغانی ئەڵێ با لێرا تۆزێدا بەزین با لەم سەر ئاوە دەستنوێژ هەڵگرین با دوو ڕکات نوێژ لێرەدا بکەین هاوار و پەنا بۆ لای خوا ببین چونکە هەموویان مەردی خوا بوون بۆ ڕێخەباتی وەتەنیان ئەچوون هەموودا بەزین زۆر بە چالاکی زۆر بە ئیخلاسی و زۆر بە دڵپاکی دەستنوێژیان شۆری زۆر بە دەست و برد ڕووی بەندەگییان لە ماڵی خوا کرد دوو ڕکات نوێژیان خوێن بە جوانی پەی ڕەزامەندی سزاتی یەزدانی نوێژیان تەواو کرد هەم سڵاواتدان زۆر پاڕانەوە لە دەرگای یەزدان دیسان سوار بوون کەوتنە ڕێگا ئەکرەم پرسیارێک لە سەلیم ئەکا ئەڵێ پێم بڵێ ئەی مەردی زەبەنگ پیشەی تۆ چۆنە لە مەیدانی جەنگ کاتێک لە شەڕاکە کوشتار ئەەکەی شیر لە کام جێگای دوژمنت ئەدەی ئەڵێ تا ئێستا هەروام هێناوە هەمیشە شیرم لەسەری داوە بەڵام پێم بڵێ مەبەستت چییە تۆ ئەم پرسیارەت بە بێهۆ نییە وتی ئەمەوێ جیاوازیت یابێ شێوەی کوشتارمان لە یەک جیابێ هەتا کوژراومان بناسرێتەوە زۆر بە ئاسانی جیا بکرێتەوە ئەدەین لە دوژمن هەتاکو سەحەر من لە شاری چەپتۆ بدە لەسەر بە عەونی خودای کۆمەکی هەژار کەلاشیان بخەین وەکو گەڵایدار باسی دامەزراندنی لە سوراتی شەڕ لەلایەن جوامێراغاوە با جارێ ئەوان لە هەراوهوریا بەجێ بهێڵین و بگەڕێنە دوا بچینەوە بۆ ئەو سەردەمەی ئەکرەم چوو بۆ نزیکی لەشکری عەجەم جارێ ئەو شوێنە نزیک قەڵا بوو ئەکرەم لەوێدا نەشارەزا بوو بۆ ئەگەر ئێمەش هونەر بنوێرین پشت بەخوای گەورە بیان شتێرین ڕێی ڕاکردنی ئەوانیش نادا سەرودەر ناکەن جا بە هیچ لادا سەیری لە جەرگی شێرانی زەمان قارەمانانی لەشکری بابان بە دوانزە سواری نێزە و شیر بەدەست شلۆنکارێکیان کردبووە مەبەست جوامێر لە دوای ئەم وەسیەتانە وتی بۆ ئێمە یەک ڕێپەنهانە لای کۆڵانەوە یەکجار پەنایە وەکو کۆڵانی ئەیزەبە وایە هەتا نەگەینە نزیک قەڵاکە کەس نامان بینێ شوێنێکی چاکە لێرەوە ئەڕۆین بە پڕتاوی غار هەتا ئەگەین بە نزیک زیرێبار پشتی کۆڵانیش تونکە شاخێکە سەخت و هەڵەت و شاخ و داخێکە ئەوەش بزانن سەری ئەم کێوە نوختەی دوشمنی بێشک وا پێوە دەوری ئەو کێوە جێی مەترسیە تێپەڕ بەوێدا زۆر ئاسان نییە ئەبێ هەمومان بە کارزانی بە هێواش بڕۆین زۆر بەپەنهانی لەلای یەنگیجە و سێوەوە ئەڕۆین لەبەر کۆڵانە چاک بۆسە ئەخۆین کاتێک کە دنیا تەواو تاریک بوو ڕێتەختی دوشمن سەخت و باریک بوو کاتی ئەوە دێت باغمان بەبەربێ بەچکە شێری کورد لە بیشە دەرسێجا ئەوسا من و ئەکرەمی بێباک هەم چوار سواریکە مەزبوط و چالاک
1 سەعات لە پێش ئێوە ببین سوار دەوری گۆلەکە بدەینەوە بەغار یەکێکمان بڕوا بۆ ڕێگەی دۆڵاژ لەوێەوە بۆ تەی بڕوا بە هێواش دووهەم لە ڕێگای بەیزەوە دەرچێت زۆر بە وریایی هیچ ڕانەوەستێت سێهەم لە ڕێگای موسکەوە بەغار بگاتە نزیک هۆردووی بێشمار چوارەم لە ڕێگایدا سێرانەوە لەبەردەم نوختەی ئێرانیانەوە بە دزی بڕوا بەوێ ڕاوەستان لە نزیک هۆردوو خۆ بکا پەنهان هەریەک لە شوێنی خۆتان ڕاوەسن بێدەنگ و سەدا زۆر ئامادە بن تا من و ئەکرەم شێری ئەوغانی ئەگەینە پشتی هۆردووی ئێرانی کاتێک کە ئێمە گەشتینە سەر کێوکردمان بە هەرا بە نەعرە و غرێو کە دەنگی تەپڵ و نەعرەتەی ئەکرەم دەنگی دایەوە لە سوپای عەجەم ئەوسا خۆت بەتاو بەڕێی کۆڵانە بە ناوەڕاستی هۆردووی ئێرانە هەر شەشتان بەتاو هێرش بهێنن لە سوپای عەجەم سەر بشێوێنن کاتێک کردمان بە نەعرە و غرێو لەشکری زوربە کەوا لەسەر کێو لەویا بڕ ئەبێ چاری نامێنێ بەرەو ڕووی ئێمە هێرش ناهێنێ سەلیمبەگ لەویا کامەران ئەبێ ئەم ڕاودەستورەی زۆر پێجوان ئەبێ ئێجگار هەر بەوە دڵی بوو خۆشکەلەی دلێری هاتبووە جۆشکە ئیشی گەورەی پێسپاردبوو بۆ جێی مەترسی هەڵبژاردبوو دەستوری شەڕیان ئاوا تەواو کرد هەرکەس بۆ شوێنی خۆی هەڵمەتی برد جوامێر و ئەکرەم وەکو شێری مەست گەیشتنە سەر کێو بێباک و سەرمەزئا لەو کاتەدا جوامێری دەنگخۆش دڵ و دەرونی تەواو هاتە جۆش بەو دەنگ و سەدای خۆش و بە سۆزی دەنگی هەڵبڕی بەرەو ڕووی هۆزی مناجاتێکی خوێن بە سۆزی دڵی مەردانی ئەهێنایە کوڵ ئەکرەم جۆشی سند پڵنگی جەنگی گوت ڕاست بووەوە بۆ سەر ئاوزەنگی نەعرەتەیەکی لێدا بە پەلەدار و بەرد و کێو هاتە زەلزەلە شێری ئەوغانی واچریکانی خورپە کەوتە دڵ هۆردووی ئێرانی ئێمە وەک ئەوان نایکەین بە زەمەند کە بڵێن زوهرە شگاف شودەند بەڵام خوا حەقە زۆر داشڵەکان زۆر پەشۆکان و یەکجار حەبەسان جێ ئەم دوو شێرە هەڵەت و لێژ بوو لە سەلیمەوە دوو تیر هاوێژ بوو لەولاوەش سەلیم بێترس و بێباک سوار بوو لە زین مەزبوط و چالاک ئامادەی شەڕی هۆردووی عەجەم بوو هەر چاوەڕوانی نەعرەی ئەکرەم بوو وەڵامدانەوەی سەلیم بۆ ئەکرەم و دەستپێکردنی شەڕ سەلیم کاتێک کە دەنگی ئەو دلێرەی هاتە گوێ چونکە عاشقی شەڕ بوو عەشقی شەڕی هاتە سوێ کە یەک نەعرەتەی لێدا شێری ئازا هونەروەر سەدای سەلیم و ئەکرەم هەردوو وەستا بەرامبەر ئەو چریکە و ئەو هەرا ئەو دەنگ و نەعرە و سەدا یەک مژدەی سەرکەوتن بوو گەیشتە گوێی ئەحمەد شا یان گزنگی شادی بوو دای لە دەشتی مەریوان یا مژدەی سەرکەوتن بوو گەیشتە دیوانی بابان یا بۆنی ڕزگاری بوو دای لە چیای کوردستان یا قریشکەی مەرگ بوو دای لە لەشکری ئێران نەعرەی سەلیمی سەرکەش کۆڕەکۆڕی ئەسپەڕەش کردیان بە یەک مەغڵوبە دوشمن سەری نا لە هەش ئەسپەڕەشی سێتەنگە لرفەی ئەدود نەهەنگە یەک ئاوزەنگی پیاهانی ڕاسا ئەدوت خەدەنگە سەلیم کردی بە گەردوش ئەسپەڕەش کەوتە جومبوش لەسەر لەشکری ئێران خوێندی کوندوبایە قوش حیلەی ئەسپ و تەقەی ناڵ نەعرەی مەردمەی گۆپاڵ هەر لاشەی عەجەمی بوو وەرئەگەڕا لاڵ و پاڵ چونکە مەردی مەیان بوو دڵسۆز بوو لە خۆ بردوو هەروا بێترس و بێباگ هەڵی کوتانە هۆردوو زۆر داغ لە دڵ زۆر دڵپەر دەستی کرد بە کوشت و بڕ هەر وەک ڕۆستەمی زەمان هۆردووی کرد چڕ شکاری کێوی ئەکا حەز لە بزێوی ئەکا شێری بیشەی بابانە و یاری بەڕێوی ئەکا لەولاوەیش دوو قارەمان جوامێر و ڕۆڵەی ئەوغان هەر وەک دوو شێری سەرمەست کەوتنە ڕایەڵە و جەولان جوامێراغای ڕنگێنا پڵنگی چنگ بە خوێنە وەک پاڵەی مکوریانی لێیان کەوتە دروێنە چابک و چست و چالاک سەرمەست بێترس و بێباک ڕووی ئەکردە هەر کامیان سەری ئەخستە سەر خاک ئەسپی کردە گردەڵا لێیان کەوتە ڕایەڵا دڕیدا بەڕەتی خۆی کردنی پەڵاپەڵا ڕۆڵەی نەبەز و دلێر کە هەڵیە سوڕان شمشێر هەر سوارەی عەجەمی بوو وەرئەگەڕا سەرە و ژێر چاونەترسا و شەڕکەر بێباک لە شیر و خەنجەر شێری کوردەواریە و لە بیشەی کورد هاتە دەر چونکە دڵسۆزی گەل بوو بۆ گەل چاوەڕێ هەل بوو پاڵەوانی ئێرانی لەلا وەک ڕێوی شەل بوو ئەکرەمی مەلا هەمزە هەر وەکو شێری شەرزە جۆرێکی وا ئاروژا دوشمنی کرد شپرزە بە دڵخۆشی و بێخەمی نیشتە هۆردووی عەجەمی ئیتر خۆنەی دەپرسی هەرگیز لە زۆر و کەمی سوارەی ئەبرد لەسەر لەب ئەیخستنە خوار تەپەتەب بەڵایەکی خوایی بوو نازڵ بوو بۆ شانی چەپ یاخوا یا حافیز الله دوور بێ لە دەرد و بەڵا لاشەی عەجەمی ئەخست هەر وەکو بەڵگی گەڵا بێچۆشێری ئەوغانی بوو بۆ ڕۆستەمی سانی فەلەک ماشەڵای ئەکرد لە زەبر و شیروەشانی
کە شیری هەڵ ئەسوڕان تاوێدا ئەسپەڕێشان شەڕی هۆردووی عەجەمی ببووە ئاغاجان ئامان هەم ئاغالاغای سیوەیل بۆ شەڕدڵی بوو کەیل هۆردووی پەرەمپەرەم کرد وەکو پۆلی عەیلە و مەیل بە شمشێری هیندیکار لە هۆردوو کەوتە کوشتار ئەجەل لە دەستی باری هەروەک بارانی بەهار یا زەینەڵبەجی مەسرف دەست بە ڕمی هەژدەقەف خۆی کرد بەناو هۆردووە بێڕاوەسان یەک سەڵەف هەروەک ڕۆستەمی زەمان کەوتە هۆردووی بێپایان کردی بە نەعرە و هەرا تەواو هۆردووی شڵەژان مەحموود بەجی باشچاوەش دەست بە پەیکان و تەرکەش نیشتە ناوجەنگەی سوپا پاڵەوانی کرد بەش بەش ئازا و شەڕکەر و شەڕزان پاڵەوان و قارەمان نەترسا و تێکۆشەر بێباک لە مەرگ و نەمان جا داراغای میرەدێ سوار ئەسب بوو دەست بەجێ وەک شێرێکی جەنگەڵی کاتێک لە بیشە دەرچێ کەوتە هۆردوو بە یەڵغار خۆرۆشا بەقین و قار بەزمی تەواو گەرم کرد کەوتە لێدان و کوشتار جا سوارەغای بڵباسی بە شمشێری ئەڵماسی زۆری لە هۆردوو کوشت و زۆری گرت بە قەساسی وەک کوورەی ئاگر جۆشا بەقین و قار خۆرۆشا کە حەملەی ئەبرد دوشمن بەرگی ماتەمی پۆشا مامەنداغای میراودەل هەڵکەوت و دڵسۆزی گەل کە دای لە تیپی لەشکر لە دەستی باری ئەجەل پاڵەوان و زەبەردەست شێری مەیان و سەرمەست هێندەی کوژ لە مەیدانە خوێنا و جۆگەلەی ئەبەست فەرامەرزی زەنگەنە شێری سڕ و بەنگەنە گاڵتەی بەو شەڕەت دەهات پێی دەها زەردەخەنە بەجەرگ و قارەمان بوو شەڕی لەلا ئاسان بوو لە کاتی شەڕ خەریکی شیعر و نیکتەدانان بوو نەترس و دلاوەر بوو بێباک و زۆر هاوەر بوو بازێکی تەواری بوو لە گیانی پۆڕان بەربوو میرانبەجی هەمەوەند دەست بە شمشێر و کەمەند کە بۆ هەر کامیان ئەچوو بە زۆر ئەیهێنایە بەند شێری نەبەز و دلێر بە کەمەند و بە شمشێر دڕیدا بە ڕەتی خۆی سوارەی ئەکرد سەرە و ژێر هەم زەڵاڵاغای مەرگە ئەدوت سێبەری مەرگە کە دای لە تیپی هۆردوو نەی ئەگرت بەرگە کەوتە سوپای بێشمار وەک پڵنگێکی خونخوار لە دەستی هەڵ ئەهاتن مەردانی چابک سوار ئیتر سواران بە یەڵغار بە شمشێری هیندیکار کەوتنە کوشتار و لێدان لە هۆردووی 12000 گرمەی تەپڵ و نەعرەی سوار شەقەی ناڵی هەشت بزمار بروسکەی ژێرپێ ئەسپان هەروەک چەخماخەی بەهار سوارە لە 12 لاوە هاتە جەنگەی سوپاوە ئەدوت دنیا ئاخرە و لەویا مەحشەر هەڵساوە سوارەی بەبە هاتە جۆش شەڕ ئەنگێز و زرێ پۆش بێباک لە مەرگ و نەمان بۆ شەڕ سەربەست و دڵخۆش لێدان و تێڕژان بوو هەڵمەت و تێکۆشان بوو پاڵەوانی ئێرانی گیری سوارەی بابان بوو سوارانی ئازا و جەسوور قەرارگایان کرد خاپور ڕووی سارای مەریوانیان بە خوێنی دوژمن کرد سوور بە شمشێر و بە گۆپاڵ سواریان ئەکرد بە خەرخاڵ وەک دەروێشی قادری گشتیان هاتبوو نەحاڵ لە پێدەشت و چیاوە لێیاندان لە گژلاوە ئەدوت تۆفانی نوحە و هەر بۆ عەجەم هەڵساوە لەولاوە جوامێراغا شێری دلێر و ئازا سەیری کردەوە ئەکرەم لە جێوە کوشتار ئەکا وتی بە ڕۆڵەی ئەوغان ماڵ وێرانی سەرگەردان ڕاوەستان کەڵکی نییە بیگۆڕە سەر دڕپێدان بەس کوشتار کە لە جێوە تاو دەبڕۆ بەڕێوە سەلیم شوێنی خەتەرە ئێستا حاڵی پەشێوە تێ هەڵکەین ڕۆستەمانە بەڵکو بگەینە سەلیم دڵم زۆر پەرێشانە بەڵام ئەکرەمی دلێر گوێی نەدا قسەی جوامێر لە شوێنی خۆی مایەوە هەڵمەتی ئەبرد وەک شێر ئەمجا جوامێر بە ناچار ئەسپی تاودا بە یەڵغار ڕوە سەلیم تاویدا وەکو بروسکەی بەهار ئەکرەم کە دی جوامێر ڕۆی تەنیا هیچ ناکرێ بۆی تۆزێ بیری کردەوە و هۆشی هاتەوە سەر خۆی ئەویش ئاوزەنگی لێدا ئەو خەیاڵەی فڕێدا کە هەر لەویا ڕاوەستێ و کوشتار بکا لە جێدا هۆردووی دڕ پێدا خێرا بە چیای سەرە و ژێرە بۆ یاریدەیی سەلیم ڕۆیشت بە دوای جوامێرە جا بکەین باسی سەلیم ئەو پاڵەوانی قەدیم کاتێک کە هەڵمەتی برد خۆشا بێترس و بیم غرور زۆری بۆ هانی دوژمنی بە سوک زانی هیچ بە بیریان نەداهات کەس ببێتە هاوشانی وای زانی کە تێی هەڵکرد شێرانە هەڵمەتی برد ئیتر دوژمن ڕائەکا هەر لە گەورە هەتا ورد بەڵام ڕێکە و دوا نەبوو سوپاکە سوپا نەبوو ڕاکردن و شکاندن هەرگیز لایەن چاک نەبوو
جا ئەو شوێنەی شەوا بوو ناوەڕاستی سوپا بوو هەر وەک قوڵاخەی ماسی لەشکر قوڵاخەی دابوو هەرچی پیاوی ئازا بوو کارامەیی و دانا بوو گشتی لەویا کۆمەڵ بوو چون ئەویا بارەگا بوو خوێنی خۆیان دیا ئەڕێشت کورت و بڕینیان ئەچێشت ئەو خێمە و بارەگایان ئاسان بەجێ نەدەهێشت چون سەر لەشکر ئەزانێت لە پاشانچی ئەقەومێت ئەگەر بشتێن و ڕاکەن خراپتریان بەسەر دێت بە یەکجار کەوتنە جەنگ ئاروژان وەک پورەی هەنگ بە گورز و شیر و نێزە هەم بە کەوان و خەدەنگ بەڵام سەلیم و یاران مەردانی چابک سواران خۆ هەرگیز باشیان نەبوو لە نێزە و تیرە باران جا شەڕ درێژەی کێشا سەلیم تونگ بوو لە پێشا دوشمنان چاویان کوێر بێ سێ شوێنی گەورەی یێشا شانی سەپی و لاڕانی قۆڵی شمشێروەشانی ئەم سێ شوێنە زامار بوون بەدەستی دوشمنانی ڕانی و شانی هێواش بوون تۆزێ برینیان باش بوون لەگەڵیان دەری ئەبرد گەرچی بە شیر قاشقاش بوون بەڵام کانی هونەری ئەوە بووبووە کەسەری بەر قۆڵی ڕاستی کەوتبوو گورزێکی گاوسەری پیا دەهات ئێش و تەزوو تا دەهات هەر سارد ئەبوو لێدان و زەبر و زۆری بەرەو شکستی ئەچوو شێری بەسام و زەبەنگ بە غەمباری ئەیکرد جەنگ خەفەتی سەرنەکەوتن دڵی هێنا بووەتەنگ ساخواڕاسان لەولاوە لە ناوجەرگەی سوپاوە سووکە سوارێ بە دەرکەوت سەرپاک نوقمی خوێناوە کە دەرکەوت لە ناکاو وەک شەهێنێ بە پڕتاو لە پۆلی قوڵنگ نیشێ و قوڵنگ بخاتە گێژاو وەک شەهێنی کوێستانی کە یەک جار چریکانی سەلیم نەخەفەتی ماو نە ئێشی برینانی تومەس ئەم کوڕ ئازایە ئەم پیاوە بێهاوتایە پڵنگی چنگ بە خوێنە یانی جوامێراغایە وەک فەرهادی بێستون بێوەستان و چەند و چوون یەکسەر چووە لای سەلیم هەردوو بە یەک شاد بوون جا ئەکرەمیش لە دواوە هات لە جەنگەی سوپاوە ئەدوت کەمەندی مەرگە لەو هۆردووە ئاڵاوە کە ئەو دوو شێرە پیاوە یەکسەر هاتن لەولاوە لەشکر زراویان تۆقی وتیان تازە قەوماوە بێشک وەها دیارە هاتنی ئەم دوو سوارە لە دواوە کەس نەماوە هەر ڕاکردنمان چارە جا ئەڵێ هۆی شکاندنی لەشکرەکە هاتنی جوامێراغا و ئەکرەم بوو کە لەو پەڕەوە هاتن ئەم لەشکری لای سەلیم وتی هەڵبەت لە دواوە کەس نەماوە ئەم دوو سوارە گەیشتونە ئێرە ئیتی یەکسەر شکان لەشکر شکا و ڕەوی کرد سەری خۆیان نەوی کرد پشتیان لە مەیانی جەنگ سوارانی خوسرەوی کرد سواران بە شیری دوودەم نیشتنە سوپای عەجەم سارای مەریوانیان لێکردن بە تۆز و تەم هۆردووی زۆر و بێپایان کەوتە مەترسی نەمان مەرگ وەکو ئەژدیها مادەنۆشی لێیاندا تەپڵی خۆشی دوشمن وەک مەردەمۆدار بەرگی ماتەمی پۆشی هۆردوو سەرشۆڕی پێما گشت نانوخوان بەجێ ما کێو چۆڵ و هۆڵ مایەوە بەس خێمەی چۆڵی لێما جا مەشهورە ئەی برا من وام هەواڵ پێدرا کاتێک کە دوشمن شکا و چاکپەرت و بڵاو کرا جوامێر قارەمانی کورد شێری جەنگ ئاوەر و ورد هەر بەسەر سواریەوە قەندەیەکیان بۆ تێکرد لەشی وەها زامار بوو بەبرینیا ئەهات تەزوو کە مژی لە قەندەدا دووکەڵ لە برینی دەرچوو باسی پاشا و لەشکرەکەی پاشا کە وەختێ ئەوەی چاو پێکەوت لە خۆشی و شادی دڵی نەئەسرەوت بانگی کرد وتی هەر ئێستەکانە بڵێن بە تیفی نەقارەخانە تەپڵ و کەڕەنای شادی لێ بدرێت دەشت و شاخ و کێو یەکدەنگ بوەستێت خۆشی سوار بوو زۆر بە گوستاخی بەسەر بڵوندی و بە خۆش دەماخی کاتێک کە گوێی گرد وەها دەرکەو بۆی لە کانیسانان هەتا نزیک خۆی بە هەر چواردەوری هۆردووی عەجەما بە دەشت و کێو و لاشی و چەما گرمەی نەقارە زرم و زۆیەتی دەنگی تەپڵ و کۆ سوارەی خۆیەتی نەعرەی دوانزە سوار شێری کەیانی وا لە ناوجەرگەی هۆردووی ئێرانی ناڵی ئەسپانی سوارانی ناودار بروسکەی ئەدا وەک هەوری بەهار لەسەر گردەکە سەری بردە سوێ لاوکی قایغانی دیسان هاتە گوێ ڕووی کردە ئاسمان وتی خوایە خاوەن مەرحەمەت ئەی بڵند پایە سەرکەوتومان کەی پادشای بێچوون ئەوان بەشانی ئێمەدا هاتوون لە دوای ئەم دوعا ئەمری کرد دەرحاڵ وتی هەر ئێستا بۆم بێنن بەرماڵیان هێنا زوو بۆیان دانا سەزدەی برد لە بەرقاپی ئەزدانا زۆر بە دڵپاکی بە سەجدەی ئاچوو تا قەندەکێشێ لە سەجدەیە بوو ئەمجار لە پاشان سەری هەڵبڕی لەسەر لەشکر و پاڵەوان خوڕی وتی هەر ئێستا سوار بن نەزین سوپاس بۆ خودای ڕەب العالەمین
وا دوژمن شکا و خراپی شکا لەشکری ئێمەش با هێرش بکا ئەوە شکان و زۆریش فرزەن نازەنن بەرەو کاملا ڕابکەن. وتی باش چاوەش لەگەڵ داراغا هەر ئێستا لەشکر بخەنە ڕێگا ڕێڕاکردنی دوژمن بتەنن ڕێشەی دەماریان لە بێغ بکەنن. باشاوەش خالید بەجی میرە دێ سوپاسالاری ئەو کاتە ئەبێ قەدارەیەکی سەنگینی هەبوو هاوتای شمشێری سەلیم دەرئەچوو. وا باوەجارێک لە لای وارماوە لە کاتی سەیر و شکار و ڕاوە یەکانەیەکی بۆز و فیلەتەن زل و زەبەلا وێنەی کەرگەدەن لە پێش دەم سواران کە بە لەسە بوو. خالید بەگ ئازا بە دوایە چوو هەر بەو قەدارەی قورس و گرانە دای لە گازرایی پشتی یەکانە لە ژێرسکیەوە بەتیژی دەرچوو کردی بە دوولەت عەمری بەسەر چوو. باسی ڕۆیشتنی خالید بەگ بە دوای شکستەی ئێرانە. جا ئەو قەدارەی قورس و سەنگینە مستوو لە تەڵای کێلان زیوینە کێشای لە کێلان کەوتە بەر هۆردوو زۆر بە چالاکی و زۆر لە خۆبوردوو. بانگی کرد کوڕگەل شەوێکم ئەو شەوێکە و ئەم شەو ئاوزەنگی لێدەن بە دەوان و دەو لەو ڕۆژێکەوە خوای ئەم جیهانە دروستی کردووە ئەم نیشتمانە شەڕێکی وای کەیتیا نەکراوە گرێوێکی وەهای تیا نەبراوە مێژوو شتی وای تیا نەنووسراوە ئازایەکی وای تیا نەبیسراوە سەلاحەدین بە هۆرد و سوپاوە سەرکەوتنێکی وای بۆ دەستداوە ئێمە هەر دوانزە سواری دلێرمان مەرد و قارەمان بە وێنەی شێرمان ئەم لەشکرەیان گشت پێچایەوە سەری دوشمنیان چاپ کوتایەوە برا ئەگەرچی هەتا ئەم کاتە ئێمەی تیانە بووین ئەم کارە ساتە بەڵام وانەوەبەی چاکمان کەوتە دەست هەلێکی وەها نەبووە بۆ کەس بە فیدای نەعرەتەی شێریتان بم فیدای هێرشی دلێریتان بم هەرچەند کە برسی و کەنەفتی ڕێگان یەک سەڵەف هاتوون سەرڕە و یەگوچان بەڵام ئازایی و بیری نیشتمان دیمەنی جوانی خاکی کوردستان برسێتی لە بیر پیاو ئەباتەوە هێز و توانای لەش ئەداتەوە شەی پورچی فیدای کەڕەناکەت بم فیدای ئاوازی مۆسیقاکەت بم بکەوە بەر سوپا بە کوێری دوژمن لێدە ئاوازی شادی و سەرکەوتن کوڕگەلوا ڕۆیم بکەونە شوێنم با تاوێک شیرەکەم هەڵسوڕێنم ئاوزەنی لێدا و کەوتە ئاوزەنی لێدا و ڕووی کردەمەیان کەوتە داروگیر وەک بەوری بەیان گوڕەی نەقاڕە و غڵغولەی تەپڵ دڵی مەردانی ئەهێنایە کوڵ کردی بەگاڵە لەشکری بابان هۆردووی عەجەمی کەوتە خوڕپێوان ئیشی عەجەمیان گریە و هاوار بوو سەدای سەردەرکە و ماڵ پرسیار بوو سوارانی بەبە کردیان بە هەرا دوشمنیان تەران بە دەشت و دەرا زۆر بە مەردانە سەریان کردن شۆڕ کوردستانیان لێکردن بە گۆڕ کارێکی وای کرد لەشکری بابان هەتاک و ئێستاش بووە بەداستان باسی گفتوگۆی جوامێراغا و سەلیمبەگ لە کاتی شەڕکردنا کاتێکە گەیشتنەیەک جا کاتێک جوامێر گەیشتە سەلیم وتی برا گیان مای شانازیم سوێندم بەو خوای هەر خۆی تەواوە من تۆم خستە ناو دەریای سوپاوە چونکە ئەو شوێنەی کە بۆ تۆم دانا نە لە خۆم ڕادی و نە بە سوارانە ئێستاکە چۆنن برینەکانت برینی ڕان و زامی سەرشانت پێشینی ئەڵێن کاتێکە ئینسان نزیک بووەوە لە مەرگ و نەمان دڵی پاک ئەبێ لەگەڵ خوادا دوعای باش گیرا ئەبێ لە ویادا دوعام بۆ کردی لە دەرگای یەزدان کە بتپارێزێ لە دەست دوژمنان یاخوا هەر دووربی لە دەردوو بەڵا چون وێنەت نییە لە ناو کۆمەڵا خستە ناو یاران نجین و فەڕێسەری جوامێریش لە بەرگەڕێ سەلیمێکی تر قەت نابێتەوە هیچ کەسێ جێگای ناگرێتەوە لە دەرگای یەزدان دوعام ئەوەیە سەلیم بێوەی بێجوامێر زۆر هەیە ئاغ براچی بکەم لە دەست جوانی لە دەست سەرکەشی و خۆ بەزلزانی تۆ ئەبووەها بێترز نەبیت دوژمن ئەوەندە بەسوگ نەزانیت سوێندم بەو خوای خەلاقی شەوە ڕۆزیگیان لەبەر گشت بەدەست ئەوە کاتێکە نیشتمە هۆردوو بە پڕتاو دلاوەرێکی وهامدی بە چاو بە ئامادەیی بەهاتایە ڕوو تەنها غەنیمی هەردوان زەمان بوو بەڵام ئەوەندە مەست و بێخەم بوون بیریان نەکرد بوو هیچ لە شەبەی خون ئاخر کێدی ویە بێجگە لەم جارە شەبەی خون بکرێ سەر لە ئێوارە ڕاستی ئەوەیە ئێمە هەمومان زۆر لێبوردوو بووین یەکدڵ و یەکجان ئەو سوێندەی کە لە دەشتی شارە زوور خواردمان لەسەر دەستی میری سوور ئێمەی واشێت کرد بە فیداکاری نیشتینە هۆردووی 12,000 خەیاڵەکەمان نمرود ئاسا بوو وەک مبالەغەی ئێرانیان وابوو تۆ لێکی وەدە زۆر چاک بە هەوەس 12 سوار و 12,000 کەس ئەم ئیشە گەورە و بێ ئەندازەیە شعری شانامە نەبێچیکەیە
بەڵام چی بڵێم بە برازاکەت پاشایی ئەکا بەبێ سیاست گەر بۆ ڕاکردن ڕێی نەدایە بەڕێک و پێشی بەهاتینایە ئێمە بۆ وەهاش پرزە ئەبوون بۆچی هەمومان بەم دەردە ئەچوون بۆ بەبێ سوپا ئەهاتینە جەنگ خۆمان ئەخستە ناودەمی نەهەنگ ئەگەر ئەم گەرچی ئەم ئیشە ڕۆستەمانە بوو بەڵام بەڕاستی زۆر شێتانە بوو ئەم هەموو شەڕ و کوشت و کوشتارە ئەم هەموو زام و ئێش و ئازارە بەڵێ هەموو شت تەقدیری خوایە بەڵام تاوانی ئەحمەد پاشایە ئەگەر ئەو لەگەڵ هاوسنوورانە لەگەڵ عەرەب و تورک و ئێرانە بەڕێک و پێکی و سیاسەت زانی گەلی ئەپاراز لە دوشمنانی بۆچی هەر ڕۆژە ئێمە لەلایەک ئەهاتین بە شەڕ لەگەڵ سوپایەک هێشتا برینی شەڕی بەغامان لە لەشما دیارە لەسەر تادامان وا دیسان لەشم بوو بە ڕووی بێژن قەت لێمان نابڕێ شوێن کەڵبەی پڵنگ بەڵام خوا بکا سەلیم بێوەی بێ درەختی ئۆفمان نیوەی ئۆخەی بێ سەلیم بەگ وتی برای دڵسۆزم مایە شانازی و سەربەرزی هۆزم تۆ جوامێرێکی گەلە سەر ئەخەی تۆ ئەوەنیت کە قسەی وەها بکەیت داوا لێ ئەەکەم کە ببووری لێم جارێ لە شەڕ داین ناکرێ زۆر بدوێم بەڵام هەتاکو ئەو ڕۆژەی ئەمرم فەرمانی ئەحمەد پاشا وەرئەگرم کە ئێمەی خستە سەر ئەو قینەوە خستینە سەر ئەو ڕقوچینەوە کە بە 12 کەس هێرشمان هانی بۆ 12,000 سواری ئێرانی ئەمە ئیشێکە لە گشتی هانا تاقانە ئیشە لە تێکۆشانە ناوی کوردستان بەرز ئەکاتەوە دلێری کاوە بیر ئەخاتەوە ئێمە ئەم هەوڵ و تێکۆشانەمان ئەم فیداکاری بێوچانەمان بۆ پارێزگاری ناموس و خاکە بۆ خۆشی ژیانی کوردی چالاکە گەر سەرکەوتوو بین مرد و چالاکین ئەگەر بژمرین شەهیدی خاچین گەل لە پێناوی وەتەنا بمرین لە باخچەی دڵی گەلمانە ئەژین نیشتمان مافی لەسەرمان هەیە جێگای سروشت و دایکی ئێمەیە ئەگەر گیانمانی لەسەر دانەنین چۆن ڕوومان هەیە پیایا بگەڕێین پێویستە لەسەر ڕۆڵەی نیشتمان بۆ گەل و خاچی ببێ بە قەڵغان ببێ بە پەرژین بۆ نیشتمانی کۆس پێگوێ لە ڕێی داگیرکەرانی بازارێ دەست لەم باسە کۆتاکەین با سەیری هۆردووی ئەحمەد پاشاکەین با بزانین شاچی لێ بەسەرهات هەر لە بەزمایە یاخو شەڕ ئەکات ئاخۆ باشاوەش دەست بە قەدارە لەکوێوە خەریک شەڕ و کوشتارە بەڵام وا بۆنی پڵاوی سەدری دڵم وەک کۆرپەی ساوا بۆی ئەگری تۆ بڵێ خۆیان نەیان ڕشت بێ ئەگەر بێت و ئەو پەنگەیان تۆ بڵێ خۆیان نەیان ڕێژا بێ ئەگەر بێت و ئەو پەنگەیان دابێ ئیتر بێشک من هیچم پێ ناکرێت لە تاوا دەستم شمشێر ناگرێ قیر و سیا لە خۆم بەڵام لەولاوە بەڵێنیشمان بە ئەحمەدشا داوە لەسەر نانوخوان لەشکری ئێران خۆی و لەشکری ببێتە میوان سایتر خوابکە ئەو چێشتە مابێ ئاشپەز لە کیسی ئێمەی نەدابێ وە دڵنیایشم کە پاشا ماوە بە دوای شکستە هۆروی دەنگاوە ئاگای لە شەڕی ئێرانی بووە باشاوەشی شوێن دوژمن خستووە خوا با منیش ئەمجا بەبێ خەم سەرێ لە ئاشپەزخانەکە بدەم دڵم بۆ پڵاو ئۆقرە ناگرێ هیچ کاروبارێک بێنان ناکرێ جوامێر بە خۆشی و پێکەنینەوە بە زەردەخەنەی زۆر شیرینەوە وتی ئەو خەڵکە ناحەقیان نییە ئەڵێن چڵێسە و خەمی ورگیە بەڵام بە بەختم کە بە زەینیشی کە هیچ دەربەسی ئێش و ئازار نیت ئەگەر بە جەرگ و پاڵەوان نەبی ئەگەر بێباک و قارەمان نەبی ئێستا لافاوی خوێناو هەڵساوەکەی کاتی باسینان و پڵاوە مادام کە ئێستا جیا ئەبیتەوە تۆ بڕۆ بەلای نەوسنیتەوە من ناتوانیم بێم بە دوای خواردنا بە دوای نان و چێشت پیاکردنا وەک تۆ هیلاکی بۆ ئاشپەزخانە منیش بۆ وەتەن دڵم بوریانە لەوێ هەردووکیان لە یەک بوون جیا جوامێر بۆ ڕەتی لەشکری پاشا سەلیمی ڕووە و شوێنی نان و خوان بۆ نان و چێشتی لەشکری ئێران دی لە شوێنێکی پەناونەدیوە لە ناو تەختایی و چەپەکوشیوە سێ چادری سپی گەورەی چوار ئەستون بەڕیز لە تەنیشت یەک هەڵدرا بوون پڕ لە نان و خوان پڕ لە خواردن و نانی شاهانە پڵاوی سەدری و گۆشتی بوریانە هەمووی لە شوێنی خۆی بەجێ ماوە نەلێی خوراوە و نەلێی ڕژاوە عەجەب نان و خوان ئامادەیەک بوو شایستەی هەموو شازادەیەک بوو کە بیری بۆ لای جوامێر چووەوە خۆی لە ڕاستی خۆی تەریق بووەوە وتی تۆ سەیری لەم ئیشی منە بۆیە پێم ئەڵێن سەلیم نەوسنە شاکە میوانە هێشتا دیار نییە هێشتا نازانم کارە سات چییە جوامێر بە کفتی و بە برینداری شوێن لەشکر کەوتووە بە تەنیا سواری دوو هۆردووی گەورە واتێک چڕاوە سەری چەندەها سەردار بڕاوە منیش وەک مناڵ لەگەڵ نان ئەدوێم لە شوێنی کاسە و کەوچک ئەگەڕێم
ئیتر دەست بە جێگەڕایەوە دوا بێ ئەوەی تۆزێک لە خواردن بخوادای لە تەپڵ و گورج گەڕچوو بە دوایە ناچوو لەپڕ وەکو شێر ئەکرەم پەیا بوو وتی ها ئەکرەم پێم بڵێ چییە وتی ئاغام تۆ ئاگای لێ نییە تەنگانەی گەورە ئەم دەمەیە ئەم جارە نۆبەی شەڕی گەورەیە هەرچەند کە لەشچەند لەشکری ئێران شکاوە سواران لە دواوە دەستیان تێناوە بەڵام ئەو بەشەی کە ڕای کردووە لەشکری ئێمە شوێنی کەوتووە ئەوانە کە من زۆرتری ماوە لەشکری زوربە هەروە لە دواوە زەمەی لەشکریان وا لە داسێران بەشێکی زۆریان وا لە ئەستێران ئەمانە بێن و دوا بگرن لێمان ئێمە بکەوینە بەینی هەردووچیان بزانن کەمین ئەمانگرنە ناو ڕژمان ئەبێتە خەرمانی سوتا و جا ئێستا ئێمەش لێرە جێ ماوین تیپی خۆشمان لە یەک بڕاوین خۆ ئەگەر ئێستا بکرایە بۆمان سێ چوار سواریکە لە تیپی خۆمان بدۆزرایەوە و لەگەڵمان بواە پێشمان لە دەستەی دوایی بگرتایە کاتێک کە جوڵاو بەرەو ئێرە هادویسی لە دوای ئەوی کە بڕوات بە گوڕەی تەپڵ و نعرە و هایوهوو بمان پشڕایە لە دەستەی پێشوو هەتاک و زووە و تاریکەشەوە بمان خستایە ڕەتی موسکەوە ئێمە لەم ترسە نەجاتمان ئەبوو بە ئارەزووی دڵ ئیشمان سەر ئەچوو بەڵام من و تۆ ئێستا چی بکەین خۆرم شوێنەدا هەر من و تۆ هەین سەلیمبە گوتی بیرێکی جوانە با ئێستا من و تۆ دلێرانە بدەین لە تەپڵ و بیکەین بە هەراش قستەی دوایی بگێڕینە دووە ئەکەم لێرەدا شێری ئەوغانی هەرچەند ئەم قسەی بەشێتی زانی بەڵام ناچار بوو سەرپێچی نەکرد سواری ئەسب بوو ئازادەست و برد زۆر دوور نەڕۆشتن کە ورد بوونەوە لە لاشیوێکی توناوتونەوە تیپە سوارێکی قۆچاخ و چالاک بێدەنگ و سەدا بێترس و بێباک بەدوای سەلیم و ئەکرەمە ئەهات بێهەراو نەعرە و سەداک شومات سەلیم تێی خوڕین لیان هاتە ڕوو کە جوابی داوە ئەحمەد پاشا بوو شاپیان گەیی وتی مامە گیان تۆ شکور ماوی سوپاس بۆ یێزدان جا سەلیم دڵی ڕۆشن بووەوە ئێش و ئازاری لەبیر چووەوە وتی پادشان بەڵێ من ساخم لەو پەڕی خۆشی و زەوق و دەماخم جارێ بۆم ناکرێت کە زۆر بدوێنم ئاوزەنی لێ و بکەوە شوێنم پاشاش بێ ئەوەی کە زیاتر بدوێ شوێنی کەوت نەیگو ئاخر لە بۆ شوێ کە گەیشتنە هۆردوو بەرەنگاریان بوون شەڕیان گەرم کرد وەک دەریای جەیحون کێویان لێ کردنە تەلیسمی دێوان سەریان لە هۆردووی ئێرانی شێوان زۆریان هەوڵدا و خوایش بۆی کردن هەمویان بەرەولای موسک بردن بۆ ئاسمان ئەچوو شین و چەمەریان تا پشتی موسک ڕۆشتن لەسەریان ئیتر شا فەرمووی بگەڕێنە دواوە لەسەریان مەڕۆن زیاتر بەولاوە سۆران بەخۆشی دڵی شادمان دەمە پێکەنین وە غونچەی بەیان گەڕانە دواوە بە فەرمانی شاهاتنەوە بۆ لای شوێنی لەشکرگا لە ڕێگا تووشی زوڵاڵاغا بوون ئەدوت فەرهادە لەسەر بێستون شا فەرمی بڕۆ بۆ لای باشچاوەش بڵێ بەسێتی دوشمنی ڕوڕەش زیاتر ماندووی توش خۆیان نەکەن تەپڵی بازگەشت ئازالێ بدەن هەر ئێستا هۆردوو بگەڕێتەوە سوارەی گشت لایە کۆ ببێتەوە خۆشیان بەخۆشی و سەربەرزیەوە بە برینداری و برسێتیەوە هاتنە ناو خێمە و بارەگای جێما و هەموو دابەزین بە کەیفیتەوە و پاشا لە جیاتی ئەوەی ڕووخۆش بێ دڵشادمان بێ و هەم بادەنۆش بێ کەس دانیشت بوو زۆر بە دڵتەنگی بە خەفەت باری و مات و بێدەنگی زۆر بێتاقەت بوو دڵی نەئەسرەوت هەر لەگەڵ سوایەک فەری دەرئەکەوت گورج ڕائەپەڕی بە جۆرێکی ورد پرسیاری جوامێراغای لێ ئەکرد ڕووی کردە سەلیم وتی مامی خۆم تۆ بە شوێنەیی باسی بکە بۆم جوامێرت چۆن دی کاتێک هاتە لات برینەکانی چۆن بەرچاو ئەهات من ئەترسم کە خوا نەکەردە جوامێر تیا بچێ بەم زام و دەردە سوێندم بەو خوایی تاک و تەنیایە لەلای من جوامێر مەردێکی وایە نایدەم بە هەموو کەسوکارەکەم بە هەموو سوپا و غەزنە و شارەکەم سەلیم بەگاڵتە و پێکەنینەوە بە گفتارێکی زۆر شیرینەوە وتی سابەخوا جێگە خەنجەرە شکر برینی زۆر کاریگەرە تا بڵێ حاڵی زۆر پەرێشانە بێشک کە ناژی زۆر باش بزانە تۆ ئەتەوێ کە ئێمە نەکوژێین گیانمان لە ڕێگای وەتەندا نەنین بەڵام سوێند بەخوای زەمین و ئاسمان بەدیمەنی جوان خاکی کوردستان ئێمە هەمومان وامان پێخۆشە دڵمان بۆ خەبات وا بەپەرۆشە لەسەر مافمان تا دوایی بڕۆین بە خوێنمان چڵکی نیشتمان بشۆین تا دو هەناسە بێوچان بین تا لە توێی دڵی میلەتا بژین لە نێو مەیدانی خەبات بمرین پلەی شەهیدی وەتەن وەرگرین کتێبی 12 سوارەی مەریوان لێرەدا تەواو بوو بە عینایەتی خوا ئەمەیش پارچە شیعرێک بە ناوی باڕەش بۆ خوایی هەر خۆی خوایە بۆ خوایی نانبڕ دەستەی گەدایە بۆ خوایی هەموو دنیای بەخێو کرد بۆ خوایی هۆزی کوردی لە ناو برد
دارێکت داوە بە ڕۆحی منە ئێشی یەکسانە لەگەڵ مردنە مردن خۆشترە چون کاری خوایە مادام تۆیتیانیت بە بیرمان نایە بەڵام داخی تۆ یەکجار گرانە دەستوەشێنی تۆش هەر وەک خەزانە ساڵێک لە کاتی وەرزی بەهارە لە کاتی گەشەی گوڵ و گوڵزارە لەو کاتەی زەوی باغی بەهەشتە چاو دڵ تینووی دیمەنی دەشتە بە دەشت و لێژ و لاپاڵا گەڕام بەشی و دۆڵ و سەریاڵا گەڕام هەتا دڵویستی و هەتا چاوتوانی بە هەموو گوڵ و گوڵزار ماڕوانی لەو باغە جوانی کوردستانەدا لەناو ئەو هەموو گوڵە جوانەدا لەناو هەموواندا چاوم گێڕا ورد گوڵێکی گەشی سەوزم بەدی کرد ئەوەندە جوان و شێوە لە دڵ بوو لەلام ئەو گوڵە شەهەنشای گوڵ بوو جوان و گەشاوە شێوە شیرین بوو پەڕەی وەک پڕی تاوز ڕەنگین بوو ڕەنگی لە گەڵای شەسپەر خۆشتر ڕەنگی لە گەڵای شەسپەر گەشتر بوو بۆنی لە بۆنی عەتر خۆشتر بوو نە لە کۆسار و بنار و دەشتا نە لە گوڵزاری باغی بەهەشتا نە لە هەوارگەی جوانی کوێستانە نە لە چیمەن و باغ و بێستانە وێنەی ئەو گوڵان نەبوو هەر نابێ نمونەی مەگەر لە لای خوا بێ چەند بولبول وەک من شێت و شەیدای بوو چەند پیری زانا دڵی لە لای بوو چەند قارەمانان دڵ ئەسیری بوو چەند دڵی لە کوڵ داوێنگیری بوو چەند نازک ئەندام باغەوانی بوو چەند مەلی دەنگخۆش نەغمەخوانی بوو چەند شنەی نەسیم زیارەتکەری بوو چەند دڵ پەرژینی دەوروبەری بوو هێشتا ئەو گوڵا هەر تازە گوڵ بوو جێگای ئاواتی سەدان بولبول بوو کەچی تۆ وەکو بەڵای خوایی بە بێڕەحمانە گزیر ئاسایی لە پڕ پەیا بووی وەکو دێوی ڕەشون مار ئاڵایتە پەڕەی گوڵی گەشت ئەوەندە بەهێز ئەندامی لەرانگوڵی بێوێنەی ساوال هەڵوەران هیچ بیرت نەکرد لە نەوجوانی بەزەید نەهات بە باغەوانی هیچ باکت نەبوو لە ئەوینی من لە خەفەتباری و دڵخەمگینی من بۆ دەزدار ڕێوی بۆ هەژار شێری هەر وەک پیاوی حیز بە خاڵۆز فێری چەند خەرمانت برد بە کاودانەوە خاوەنی گێڕا بە دەرگانەوە چەند شاراخەلت پەرت و بڵاو کرد چەند تاریمی گیاد لەجێی خۆی لابرد چەند خانووی گەورە و تەلارە ڕووخان چەندە نەمامی یەک ساڵە شکان چەندە گوێسوانەت هەڵگێڕایەوە چەند لۆلت لەجێی خۆی گوێزایەوە چەندە مناڵت لەبان خستە خوار چەند شوانەمەڕت خستە گیر و دار چەند هەڵامەت و قۆزە بۆ هارین چەند سابات و کەپر ڕووخانین چەند شیشتوتنت پژانە کێوان چەند ڕیزەمەڵۆی سەپانت شێوان چەند زام ئاودۆی ساردوەک نەکەرەوە چەند چاوی جوانت پڕکردن لە تۆر تۆچی نەکردووە بە هۆزی کوردم هەزار ئیشت کرد من هەر لێ بوردم ئیتر لەمە دوا لێبوردن نییە بۆ خۆت ئەزانی خەیاڵم چییە شەرتە لە حەشرا لێ بکەومە دوا بکەم بە پەنگی دیوانی خوا ئەبێ سەد ئەونا حەقل لێ وەکەم هەزار خراپیت لەسەر جێ وەکەم لەناو بەهەشتا لێ بکەومە شوێنت مەڵۆیەک گەنم بکەم بە خوێنت چنێ خاشاکت بکەم بەسەرا بەرگی نامەردیت بکەم بەبەرە ئەمەش پارچە شیعرێک لەژێر ناوی ئەگەر مەردی ئەبێ وابی با پێت بڵێم کاکە ئەمڕۆ بۆ ئەوەی کە شارەزابی کە چۆن ببیە دۆستی کۆمەڵ هەم خۆشەویستی خوابی ئەبێ دایم لەناو خەڵکا خۆ بە کەمزان و ئازابی ئەبێ سوودی گشتیت بوێ نەک هەر بۆ خۆت لە سەودابی نانێکی پاک بەدەست بێنە بەهێزی شان و باهوی خۆت نەک وەکو پیاوی تەوەزل بۆتی کە نانێ دامابی تەمەڵ لای خوا ڕزای قورسە لەناو کۆمەڵ نرخی نییە ئەگەر نرخت ئەوێ نابێ لە خۆشی و بەزم و زەوقابی عەشقی وەتەن لە دڵ بگرە دولبەرێکی بێهاوتایە ئەگەر بۆ خاکت عاشق بی ئەبێ پەروانە ئاسابی هەڵەشەیی کەڵکی نییە ئیش بە کوتەکبازی نابێ ئەبێ بۆ ڕێگەدانانیش وەکو پیرێکی زانابی کە داگیرکەر تەمای کردە خاک و ناموس و سامانت پڵنگ ئاسا لە مەیدانە ئەبێ سەرمەست و غەڕابی ئەمانە گشت لەگوێ بگرە سوودی زۆرە بۆ وڵاتت وەتەن پێویستی بە تۆیە ئەگەر مەردی ئەبێ وابی دیمەنی نیشتمان دیمەنی ئەم نیشتمانە بەڵگەی گەورەیی یەزدانە هەزاران جوانی دەشت و دەر چەند هاشتی سەرسوڕهێنەر زۆر جوانی لێ بەدی ئەکرێ کە دڵ خۆشی لێوەرئەگرێ یا بڵندی لوتکەی چیا هەزار کۆس و نەوی واتیا کاتێ سەیرانی لێ ئەکەین نەخۆشی و دەرد ئەچێت لەبین گەشت و گەڕانی بەندەنی سەیر و سەفای ناوچیمەنی ئەوەندە شیرینە و دڵکەش هێزێکی نوێ ئەدا بەلەش
چەشمەکانی وەک کەوسەری لێجەم ئەبن پۆلی پەریکانی هەموو کانی ژینە سارد و فێنک و شیرینە نۆشینی ئەو ئاوە ساردە تەمەن ئەباتەوە چواردە عەجەب سڕێکی خوایە ئەمرێت ئەوەی لەوێدایە لە دوای نیوەڕۆی بەهاران تیشتی هەتاوی پاشباران کە ئەداد لەو بەردووچەوە تریفەی ئەستێرەی شەوە یا ئەورنگی سەرپەڵکی جا هەزار نەهێنی واتیە یا شنەی بای بەیانانی کە ئەبزێوێ درەختانی هەر یەک خۆی چۆپی کێشێکە عەجەب مەرهەمی ئێشێکە شێوەی گوڵی ئەو سەرزەویە دووکارێکی ئاڵتونچیە چاو سەرمەستی سەیرانیەتی هەزاران دڵ حەیرانیەتی یا خوڕەی ئاوی قەتشاخی ئەشواپەڵکی گوڵەباخی کە لێک ئەدرێن ئەم دوانە وەکو قەوس و قەزەحوانە یا قاسپەی کەوی سەربەردی کە دەنگ ئەداتۆ لە زەردی کە ئەخوێنێ بەو زمانە سرودێکی نیشتمانە یا زڕەی باڵی سوێسکەکە و چ گورجیەک ئەبینرێ لەو کە لەم بەرد بۆ ئەو بەرد ئەفرێ چەنگ بە تیژی ڕێگا ئەبرێ یاخود شەقەی باڵی کۆتر ئەو لە هەمووان سربەخۆتر لە کوێستان و بنار و دەشت بە ئارەزووی خۆی ئەکاگەشت یان کەروێشی گورج و گۆڵی ڕاپەڕی و تم و تۆڵی لە ناوبەندێ و هەڵز و کەما بەکەیفی خۆی ئەکات سەما باڕەی بەران باقەی ڕێوی سرمە و پرمەی نێری کێوی کەلان ئەگرن لە نێو ئەسپۆر ڕیژ ئاوریشمین هەمپان و شۆڕ کە ڕەو ئەکەن لە تونکەی شاخ هەڵەت ئەبڕن گورج و گوستاخ ئەو ڕاخزان و جوانیە فلیمێکی خواییە یا دەنگی شمشاڵی شوانی کە مۆڵ ئەگرێ لە سەرکانی چەند جار پەنجەی ئەجوڵێنێ دڵی دڵدار ئەبزوێنێ یان بالۆرەی کیژی چاومەست تیرەندازی پەیکان بەدەست چلۆن دەروندێنێتە کوڵچ خوورپەیەک ئەخاتە دڵ پاچە شیعرێکی کە بە ناوی هەر من دڵم پڕ لە غەمە هەر من غەمی ئەم گەلەمە هەموو دنیا دەریای غەم بێ هیچ کەس غەم بە بیریان نایە هەر من شانم داوەتە ژێر بۆ خۆم بووم بە مامە خەمە هیچ کەس بیر لە چەوتی ناکا چەوت لە ڕاست ئازادترە یەکێک نەبوو چەوتی نەوێ هەر من چەوتیم پێستەمە ئەو کەسەی کە دڵسۆزم بوو جارێک دڵی پێم نەسووتا چونکە خەفەت پیشەی منە هەر من خەمی ئەو کەسەمە سەرانسەری ئەم دنیاە هەر کردەوەی پڕ و پوچە کەسێک ناڵێ با من نەیکەم هەر من بێزار لەو ئیشەمە هەزاران خوی ناشیرین و میکرۆبی ناو کۆمەڵ هەیە یەک مرۆڤێ باسی ناکە هەر من باسی ئەو باسەمە کەسێک نەیگوت بەربوو کچیە یا ئێسقانکەی چاوەزارە هەر من دڵم هەڵی نەگرت لێل پیرێژن هاتمە گەمە جارێک نەبوو لاوێک بڵێ ئەم نۆکەریە بۆ من نەنگە هەر من شێوەم لە لای ئاغا دەرگاوانی جەهەنەمە لەگەڵ هەموو ئەم هەڵەدا یەکێک نییە باسی بکە هەموو کەسێک لێی بێدەنگە هەر من کردم دەمە دەمە هەموو دڵێک شادمانە سیوای لە خەفەت هاتەوە هەر من ڕۆژێک بێخەم نەبووم نەبە هەینی و نەبە شەممە من شاعر نیم شاعر ویستم بە ڕێبازی شیعرا ئەڕۆم وشەی من بە شاعر ئەڵێم دەمی شاعر هەر یەک دەمە ئەمیشە پارچە شیعرێکی کە بە ناوی کۆڵەکەی ماڵی فەرز و سنەتی ژن و مناڵی ئەگەر ئیزرائیل عەوێز وەرگرێ ئەبێ لە جێی تۆ عەلیز بنرێ باوە تۆ بیت و سیجزمەی قورعان دەردەکەل چیە پێم بڵێ ئەلعان کوا باڵای بەرزی وەک حەیدەران کوا ڕەنی سووری لیمۆنیشان کوا زەردەخەنا لەگەری یاران کوانێ کەیفەکەی جاری جارانت یا ڕەبی نەمری باوکی عەزیزم گوڵی بەهار و میوەی پاییزم بە دڵێ غەمبار بێژە ئیزرائیل عەلی لە جێ من خۆیە کابە دیل وەختێ تەشریفت دۆ بۆ ئاسمان پرسیانان لێ کرد مەلایەکەتان فەرموو ڕێم کەوتە ناودەی کەس نەزان ڕۆحی پیرێکم داوە بە یەک جوان باوە گیان کوێر بە منی بە دەسەڵات معلوم ئیزرائیل مهمانە لەلات وەسێت و نەسێت بێنە بە زوان چی قەرارەکەی ئیسقات و ئیحسان لەگاو لە مانگا لە بزن و لە مەڕ چی بۆ سەر بڕم لە قەڵە و لەڕ لە ڕۆحمی خواوەیتن نەمە لەو دەفعە ئیتر ڕۆژە سەلمە کرد سەماڵ هادای لە گەلمەکەم هەمووی برد بە قەول بوو بە بەیانیە ئێمە خەرمان هەڵگەین ئاخری دەسێ شێڕم دانا بۆ سەماڵ و عەزیەوە یەکەم تۆ بیت و خوراش سەماڵی سەرشێت بە هێواش وەرە باقسە نەڵێن پێت دوێنێ بەشێتی هاتیە خەرمانم دنکل نەهێڵان لە کاو لەدانم سەماڵ معلومە زیدی فەقیری بە عەقڵ مناڵ بە عەمر پیری چەند هەزار ساڵە پێت ئەڵێن سەماڵ شێتی سەرسەری دێوانەی مناڵ
ناوێری زەرەر بەی لە دەوڵە من ئەوان وەک من نین جوانەکەن بە پەن شەما معلومە کڕی یا کوێری هەر وەک پیاوی حیز بە خاڵۆ فێری چاوردۆ ئەکەیت وە پیاوی فەقیر عەلی حەیات ئینسان خستەگیر یا ڕەبی شەما لاوی لە زوان گەنمت نەهێڵا دنکێ لە خەرمان بەهار و هاوین پاییز و زستان جا من چی خەرجکەم لە کافە و دووکان لە جوابم نادۆ لە ژن و مناڵ ئاوایی گەڕێن هەموو ماڵە و ماڵ وتم فەیاکەن وڵاخ و جەواڵ گەنمەکە بردم مەگەرچم بۆ سواڵ ئەوە پاییزا چی بەم بە لیباس بەکەوا پاتۆڵ پشتێن و کراس بە عەسەلای ماڵ بە قەن و چایی بە وردە قەرزی شار و ئاوایی بۆ خۆ دەزانی هێشتا مناڵم جاکەی بەرداشتی گەڕای و سواڵم شەماڵکارەکەت هەموو دێویە ڕەفتارت هەر وەک داوای کێویە ئەتۆ مەعموری کوێستانم ڕاپێ کار و دەکێ بوو هاتی بۆ ئەمجێ معلوم نەکبەتی هێناوتی بۆ لام گەنمەکە بردم نمەک بە حەرام شەر بێشکاتی زریان و لێکم تەرکی خەرمانی فەقیر و تێکم گەنمەکەم سنکەم من بەبای زریان بۆ حاڵی فەقیر خۆی دێتە گریان هەر لە ئێوارە تا دەمی بەیان بە ئارەزوو دێش نەی بای زریان فەرسە و بەهارو گەنم و جۆ نۆک من پیشەن ئەەکەم مڕاتە بوو کۆک با تۆش بناڵی وەگوچی زامدار وەی من کەی جستان و بەهار شەرتە لە مەحشەر شکات و لێکم من کوناکونی بەهەشت و پێکەم هەڵگرم گۆچان هەر وەک پیاوی شێت لە کونجی بەهەشت دوو داردنم لێت شەرتە لە داخی بێلوتفی خوا ئەبێ تەرکی کەم کەسی جووت و گا ئەلعان گوێگرە خۆشەویستەکان بە سەرهاتی یەک ڕێوی پیر کە جەبری زەمان بە پیری پێکاوێتی دەستی ئەوی لە قەتڵ و عامی مەل و مریشک و پەڕندە هەژارەکان بەسووە و سەرنجام کە بۆ وەداقستنی ئەو باوەندە بێگونەهانە بە حیلەی حەج و بەستنی کەشیدەی زەد متەوەسیل بووە بە تەواوی پێشکەشتان دەکەم ڕۆژێک یەک ڕێوی پیری پێوەباز نەقشەی ئایندەی بۆ خۆی دەکرسا دەی کود من دەبێ دوو ڕێگا بگرم یا ڕاوێ بکەم یا بۆ خۆم بمرم ئەمجا دەیفەرموو فکرم بڵاوە ئەمە تەواوی خەیاڵ پڵاوە کوا تۆ بە پیری ڕاوت پێ دەکرێ ئەحمەق ڕێوی پیر دەبێ بمرێ چونکین بەرەو ژوور یاسە بەرەو خوار کەوتووی ناتوانی هەڵی وەکو پار جا چون ئەمڕۆکە قەوەم نەماوە ڕۆژی حیلەیە و کەڵەک و داوە واتاکە ئەلعان ببم بە حاجی پەیدا بکەم بەرماڵ و تەسبیحی ناجی دەستکەم بە نوێژ و دەستکەم بە ذیکر و بە نوێژە سەربەرز لە فەرمی بەستم کەشیدێکی زەرد با بڵێم حاجیم و دێمەوە لە حاج تۆ بەم کردووە و ناگرم ڕێگای کرد دەوان بەم شوکەی حەج بۆم بوو مەوجود تۆ بە لە زینا و درۆ و پوڵی سوود چون حاجی و قازیم بەڵەدم مەلام هەژار و فەقیر هەستن بێنەلام چۆن بڵم هاگەنم بە 50 من ئەم جار ڕۆڵە گیان بیفرۆشە بە من بۆچ حیساب دەکەم بە 15 من دۆستی بابتم چەندە مەدوژمە من تۆ بە حیلەی ئاوا ناگێڕم من عاشقی دینم کو عاشقی زێڕم ئەو تەبلیغاتەکە بکەم تەواو بیکەمە دەستماڵ بۆ بەستنی چاو تەواوی مەلانفری و دەخۆن بۆم ئەم جار دەتوانم یەک بیان خۆ ماوەی فکری هێنا سەر ئەوە کەرێک پەیدا بکا بەم نیوەشەوە هەستا لە ڕێوە کەری پەیدا کرد کەشیدەی زەردی بۆ سەری ساز کرد لێی سواری کرد و بە کەشیدەوە کەڵەبابێک دی واقی بردەوە وتی عجایب باوەڕ ناکرێ دەبێ بۆ کوێ بە سواری کرێ کە لێی خورد بۆ ئۆزانی ڕێویە قاتڵی ئەوە و داعبای کێویە کەڵەشێر وتی چاکت دەناسم گەرچی قاتڵمی و من لێت هەراسم لە بۆ کوێ دەتی بەم کەشم و نەشما تۆ و مامە ڕێوی ئەمڕش و پەشما بەم کەشیدەوە بەرماڵ و تەسبیح بەم زیکر و ویردەی دەی فەرمووی فەسیح لە بۆ کوێ دەتی و مەقسوودت کوێیە ئەم کەشیدەیەت لەبەرچی پێیە وتی خوا تۆ قورئان دەزانی بەلای خۆت مەلا ساحەب ئیمانی چۆن تۆ عالم بی و شەرع بزانی قەتت نەچوو بێ نوێژی بەیانی نازانی ئەمن دەچم بۆ حەجێ چۆن پیاوی عالم بە سەهوو دەچێت تۆ ئەهلی عیلمی بۆ حەجێک ناکەی خێر و سەوابێک بۆ خۆت پەیداکەی ئاخری و عاقبەت مەلای هیچ نەزان بە بارەقەڵڵا و تعریفاتی جوان بێوەی هیچ بڵێ فریوی خوار بووی چوو لە پشتەوە سوار بوو وەکو خۆی ئەم جار مام ڕێوی زاڵمی دەرەبەت وەندە نەڕۆیش گەیشتە لەبلەک بانگی کرد لەبلەک ڕێبواردە بۆ کوێ لە بۆ چرایە تەشریف و دەچێت ڕێوی بانگی کرد باوکەکەم حاجین دەڕۆین بۆ مەکە و بە حەج محتاجین
با کەرماندوو بێ و جێگاش بگری چونچین ئیسلامی و ئاخری دەمری کە بۆم ڕێگایە بێ بەدڵی کەباب مەجبورم دەدبەم وەکو کەڵەباب وتی مام ڕەوی تۆزیدی منی کواجێی باوەڕی بە من دوژمنی کە بیانوو نەگری و قەسەم خۆی بۆم منیش دێم بۆ حەج ڕەفیقی ئەتۆم وتی هەزار جار بەم حەجەی دەیکەم هەتا بمێنم خەیانەت ناکەم بابم بە قورئان تۆ بەم کردووە شکر بۆ ولانە دڵم مردووە من بۆیە دەبم بۆ ئەم ڕێگایە یا سوارم کردووە ئەو مەلایە منە ئەو ڕێگایم دوو جار بڕیوە زۆر دەردی مار و بێئاویم دیوە تۆ بۆ شەڕی مار سەرنیێزت پێیە حاجی و غازی ڕێی بەهەشتت جێیە ئەمجار کەڵەبات کە ئەو عالمە بۆیم هێناوە بەو دەرد و غەمە من لە خۆفی مەرگێک جار دڵتەنگم بۆیە بەدایم کز و بێدەنگم دەڵێم مەبادا بکەم وەفاتێ لە کاتی گیاندان مەلام نەگاتێ با ببێ عالم لە پشتەرینم تا